هر ئاراستەیەك ئیشەکەی بەوە بێت کە ژن و پیا و تووشی پێکدادان بکە لە زەرەری ژن کۆتایی پێێت. ڕەنگە هەندێک جار بڵێ بە ناوی ئەوەی کە مافی ژن و مەسەلەن ئەلەساز یەکسانی ژن و هەندێک جار بە دروشمی بری قەدار و ئەمانە، بەڵام لە ڕاستیە هەر کارێک بەو ئاراستەیە لە زەرەری هەردوو ڕەگەز ئەبێ، بە تایبەتی ژن، ژن ئەبێتە زەحیە، چونکە بمانەوە نەمانەوە لە کۆمەڵگایە، یعنی سەرجەم کۆمەڵگاکان و بە درێژایی مێژووش هەمیشە ئافرەت وەکو پاوەر نەبووە، هێز نەبووە، دائیمەن پیاوان باڵا دەستر بوون. ئەگەر چی ئەمە وەکوڵێ دروستکراوێکی مرۆڤ خۆیەتی، چونکە خۆی گەورە کە خەلقی کردوین بە یەکسانی خەلقی کردوین و پەیامەکانیشی کە بۆی ناردوین بۆ هەردوو ڕەگەز بە یەکسانی لە سوارچێوەی ئەرک و بەرپرسارەتی و مافەکانە هەردوو لە یەکسانن. لەبەر ئەوە یعنی هەر هەنگاوێک بە ئاراستەی پێچەوانە بۆ ئەمە بنرێت، بەڕاستی ژن تیایە زەحیە ئەبێ. و ئەشبینین زۆر جار لە کۆمەڵگەکانە، ئێستا ئەگەر زۆر نەڕوون، یعنی لە سەردەمی ئێستامانە کۆمەڵگەی ئەوروپی ڕەنگە ئافرەت لە زۆر بواراشتی بەدەست هێنا بێ، بواری سیاسی و ئابووری و ئەوانە، بەڵام ڕەهەندێکی تر هەیە کە زەرەری تیا کردووە، کە ئافرەت بە کاڵا کراوە. ئەمانە بەڕاستی لە زەرەری ژنن، کاتێک کە ئافرەت ئەبێ ئافرەت ڕۆڵی مرۆیی خۆی پێبەخشی، نەک ڕۆڵی مێینەی. ڕۆڵی مێینەی تەنها لە چوارچێوەی خێزانی ناو ماڵەکەی خۆی وەکو ژن و مێرد و لە ئاراستەی خێزانە ئەمە وەکو بڵێ بەو شێوازەیە جیاوازیە. ئەگەر نا لەناو کۆمەڵگایە ڕۆڵی مرۆییان هەیە، هەردووکیان ئینسانن، ئەبێ هەردووکیان بە یەک ئاراستە ئیش بکەن و هەردووکیان پێکەوە ئیش بکەن و هاوکار و پشتیوانی یەکتر بن، هەر کەسە ئەرکی خۆی بزانێ، مافی خۆی بزانێ، بەو شێوەیە ئەتوانن هەردوو لە خزمەت بە یەکتر بکەن و پێکدادان ڕوونەدا. ئەمڕۆ کە کێشەکانی ژنان زۆر بووە، زۆر جار بەداخەوە ئەڵێن لەبەر ئەو فکرە نامۆیانەیە، ئەو بیرە نامۆیانەیە، ئەو هەڵوێستە نامۆیانەیە کە بە فیتڕەت و بەناخی ژنانی ژناخوات. لەبەر ئەوە یعنی ئەبێ ئافرەتان خۆیان ڕۆشن بیرکەن و گەشە بە خۆیان بن بۆ ئەوەی کە ئەم فکرە نامۆیانە کاریگەری نەبێت لەسەریان و بزانن جیای کەنەوانەیە، کامە خزمەتیان ئەکا بە فعلی، خزمەتی حەقیقییان ئەکا و کامەش زەرەرمەند ئەبن لێی. Thank you.